دەوترێت لەو دەمەیا جۆرێک لە ناکۆکی و ململانێ هەبووە لە نێوان لیژنەی مەرکەزی و مامۆستا ڕەفیق حیلمیە. ئەم ناکۆکیە حزبی شیوعی دەستی پێکرد. فهد نازانم کێ بوو رئیسی حزبی شیوعی وتێتێ البلد يحتاج الى حزب عمل وليس حزب امل. مکڕم تاڵەبانی ئەڵێ من تا حیزبی هیوا مابوو من لە هیوایا بووم کات کاتێک چوومە ناو حیزبی شیوعی هیوا هەڵوەشابوو. باشە چۆن داکۆکی لە خۆی ئەکا کە لەگەڵ سەداما بوو بە وەزیری ئەو؟ ئەوە چۆن ئینەکا دیفاعی ئەوە ئەکا؟ ئەمە پاش پاش هەڵەبجە و پاش ئەنفالیش. مەلا مستەفای بارزانی لەسەر داوای ڕەفیق حیلمی چووەتە ڕۆژهەڵاتی کوردستان و ڕەفیق حیلمی داوای لێکردووە کە هاوکاری قازی و کۆماری مەهاباد بکات. تەنها من یەک شت دەزانم ئەویش هەیە ئەویش مشکلەی مکەڕەم تاڵەبانی بوو. ڕووداو مێژوو بەشی سێیەم شەوی سێشەممە کاتژمێر هەشت و پێنج خولەک لە ئێن ئاڕ تیەوە پێشکەشتان دەکرێت.